سڵاوتان لێبێت، ئەم کاتەتان باش. لە بەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕۆژاوا لەگەڵتان بەردەوامم. دیارە مامۆستایان جارێکی تر درێژە بە بایکۆت دەدەنەوە. بایکۆت بەردەوامە و وەزیر بێ وڵامە. ئەمە یەکێکە لەو دروشمانەیان کە ئەمڕۆ بە دروشمی ناڕەزایەتی لە بەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕۆژاوا گربوونەتەوە و ئەم دروشمانە دەڵێنەوە کە دروشمی ناڕەزایەتی ئەوانە. دیارە ئەوان لە سەرەتای دەستپێکی پرۆسەی خوێندن لەم ساڵدا زیاتر لە مانگێکە بایکۆتیان ڕاگەیاندووە و ناڕۆنەوە ناو هۆڵەکانی خوێندن و پرۆسەی خوێندن لە پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین و قەزای کۆیە و بەشێکی زۆر پەکی کەوتووە و یاخود پرۆسەی خوێندن تا ئێستا دەستی پێ نەکراوەتەوە، ئەویش بەهۆی ئەو ناڕەزایەتیانەی کە مامۆستایانی وانەبێژ وەکو خۆیان ئاماژەی پێ دەکەن چەند ساڵێکە ئەوان داوای دامەزراندنی هەمیشەیی دەکەن. دیارە لە درێژەی خۆپیشاندانەکانی ئەوان بەشێکی زۆریش لە فەرمانبەرانی ناڕازی، هەروەها مامۆستایانی میلاک و مامۆستایانی هەمیشەییش دەنگی خۆیان خستۆتە پاڵ دەنگی مامۆستایانی وانەبێژ و داوای مافەکانی خۆیان دەکەن و ئەمڕۆ لێرە لە چوارچێوەی ئەو ناڕەزایەتیانەی کە مامۆستایانی وانەبێژ دەریدەبڕن، بەشێکی زۆر لە خانەنشینانیش بە هەمان شێوە هاتوونەتە ئێرە و ناڕەزایەتیان دەربڕیوە. من دەمەوێت بچمە لای خۆیان و قسەیان لەگەڵ بکەم. سڵاوتان لێبێ، ئەم کاتەتان باش. ئەمڕۆ ئێوە دەنگی خۆتان خستە پاڵ دەنگی مامۆستایانی وانەبێژ کە لێرە گربوونەتەوە و داوای مافەکانی خۆیان دەکەن. داواکارییەکانی ئێوە چی بوون؟ قسەی ئێوە لەسەر ئەم دۆخە چییە؟ داواکارەکانی ئێمە وێڕای ئەوەی پشتگیری مامۆستایانی وانەبێژ دەکەین، بەڕاستی چینێکی زۆر مەغدورن، بەڕاستی چینێکی ماندوون، بەڕاستی فریادڕەس بوون بۆ ئەوەی پرۆسەی پەروەردە شەلەل تووشی شەلەل نەبێت، تووشی ئیفلیجی نەبێت لە هەرێمی کوردستان، بەڵام بەداخەوە ئەوە وەفاکەیان ئاوا بوو بەرامبەر بەوان. وێڕای ئەوە ئێمە خۆیشمان کێشەی تایبەتی خۆمانمان هەیە وەکو خانەنشینانی مەدەنی لە هەرێمی کوردستان. ئێمە لە ساڵی 2014ەوە یاسایەک دەرچووە لە بەغا، یاسای ژمارە 9 ساڵی 2014 سەبارەت بە بەرزکردنەوەی مووچەی خانەنشینان. بەڵام لە هەرێمی کوردستان بە یاسایەکی کۆنی ئیلغاکراوی عێراقی کار ئەکرێ لەگەڵ خانەنشینان، مووچەکانمان ئەرز و ئاسمانی فەرقە. لای ئێمە لانی کەمی مووچە ئێستایش 200 هەزارە، لە بەغا لانی کەمی مووچە چۆتە 500 و لە سەروی ئەوەیشەوە من کەسێکی وەکو خۆم لەگەڵ هاوتایەک و هاوشێوەیەکی وەکو خۆما لە عێراقا مووچەکەمان نزیکەی 500 هەزاری مانگانە فەرقە. لە 2014 تا ئێستا من ئەو ستەمە ئەچێژم، نەک هەر من هەموو خانەنشینانی مەدەنی لە هەرێمی کوردستان. بەڵام بەداخەوە ئەوەندە خانەنشینی بن دیوار و ئەوەندە خانەنشینی نایاسایی لە ئێمەوە پێچراوە و خۆیشیان ناتوانن چۆن، بەڵام ئێمە ئەڵێین ئەوە کێشەی ئێمە نییە، با خۆیان وەکو ئەحزاب حەلی کەن، ئێمە بە دوای هینی خۆمانەوەین، مافی خۆمانەوەین و بڕیاری مەحکەمەی ئیتیحادیمان پێیە، بڕیارەکە بڕیارێکی قاتعە و باتە و مولزیمە بۆ حکومەتی هەرێم. ئەگەر ئاخر جارە کە لەگەڵ حکومەتی هەرێم ڕووی تێیەکەین و قسەکەین، هیوادارم ئەم پەیامەیان بگاتێ. حەز ناکەین دەستی کەس ماچ کەین، دەستی کەسیش ماچ ناکەین. حەزمان نەکرد دەستی ئەوان ماچ کەین، بەڵام بەداخەوە قبوڵیان نەکرد، ناچار چوین بڕیارێکی مولزیممان بۆ هێناون، پێویستە لەسەریان جێبەجێی کەن. لە هاوتاکردنی مووچەکانتان لەگەڵ بەغدا، وەرگرتنی مووچەکانتان چۆنە لە کاتی خۆیدا و کاتی وەرگرتنی مووچەکانتان دەبینین کە خانەنشینان لەبەردەم بانکەکان کۆدەبنەوە، کاتێکی زۆرتان پێویستە و ئێستا لە ئێستادا سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان پرۆژەیەک یاخود حکوومەتی هەرێمی کوردستان توانم بڵێم پرۆژەی هەژماری منی ڕاگەیاندووە کە ئەم پرۆژەیە بە شێوازێکی گشتی باس لەوە دەکات کە کێشە و گرفتی وەرگرتنی مووچەکانتان چارەسەر دەبێت بە تایبەتی لە کاتی وەرگرتنی مووچەکانتاندا. ئێمە وەرگرتنی مووچە لە هەرێمی کوردستان بە شێوەیەکە من ئەمە وەکو تەنزە بیڵێم کە لە هیچ لە هەموو جیهانە شتی وا پێشکەوتوو نییە. خانەنشینان یەکترە بینن بە دوو ڕۆژ و بە سێ ڕۆژ لە بەردەم بانکەکانە ئەوەستن بۆ وەرگرتنی مووچەکانیان بە گەرما و سەرما. ئەمە فرسەتێکی باشە بۆ تازەکردنەوەی عەلاقە و پەیوەندی. ئەمە دیارە بیریان لەوە کردۆتەوە بۆی پەیوەندی کۆمەڵایەتی زۆر بێ. بەڕاستی زۆر عەیبە، زۆر زۆر نەنگە بۆ حکوومەتی هەرێمی خۆمان لە تا ئێستا بەو شێوە کلاسیکیە کۆنە سواوە ڕزیوە مووچە ئەدەن بە خانەنشینان. دەیان خانەنشین برینار بوون، دەیان خانەنشین وەفاتیان کرد لە ڕیزی وەرگرتنی مووچەدا. ئێستایش ئامادە نین بە شێوەیەکی هین بە شێوەیەکی حەزاری مووچە بدەن بە خانەنشین. ئێستا ئەم پرۆژەیەی کە ڕایانگەیاندووە بەداخەوە من ئەم قسەیەکەم زۆر جێی داخە، زۆر ئێشم پێ ئەگا کە ئەم قسەیەکەم. ئەوەندە وادیان داوە و هیچیان نەبردۆتە سەر، کەس نە بڕوای پێیان هەیە نە متمانەی پێیان هەیە. من شەخسی خۆم بڕوام بە جێبەجێکردنی ئەو شێوازەیش نییە، هەرچەندە هەر لە ئەسڵیشا بەلامەوە ڕەفزە، چونکە ئەوە بانکی تایبەتە، بانکی ئێمە مانەوێت لە بانکە حکومییەکانا مووچەمان بۆین کرێت، چونکە بانکی حکومی حەتمەن پاڵپشتی فەقیر و هەژارە، پاڵپشتی خانەنشینە، پارەیان کەمتر لێ ئەڕوا و مەزموونترە و حکوومەت بانکی ئەبێ هەمووان بێ. لەبەرئەوە بڕوامان بەو جۆرە پڕۆژانە نییە و هیوادارم کە بەخۆیانە بچنەوە سیقە پەیا بکەنەوە لەگەڵ خەڵکا. دەستان. خۆش بێ زۆر سپاس. بەڵێ بینەرانی شار پرێس، ئەگەر ئەو دیمەنەی ڕاستەوخۆ دەیبینن، بەشێکی زۆر لە مامۆستایانی وانەبێژ وەکو ئاماژەم پێکرد ئەمڕۆ خانەنشینانی مەدەنیش بەمان شێوە لێرە کۆبوونەتەوە. من دەمێ بچمە لای مامۆستایانی وانەبێژ کە دیارە کەمێک لەمەوبەر سەرۆکی حکوومەت کاراستە کردن. سڵاو لێ بێم کاتە باش مامۆستا. دیارە لە درێژەی بەردەوامی بایکۆتاندا ئەمڕۆ هەرچەندە کە وڵامی داواکاریەکانتان و خۆتان ئەڵێی نادرێتەوە، سەرۆکی حکوومەت ئەم بەیانی پەیامێکی ئاراستە کردن کە بەوەی داواکاری و مافەکانی ئێوە لای ئەوان نییە و ناتوانن دابینی کەن. قسەی ئێوە لەسەر ئەمە چییە؟ ئەو بەیاننامە، ئەو قسانەی کە بەڕێز سەرۆکی حکوومەت وەڵام دەکەینەوە کە ئەم خۆپیشاندانانە دەستی لە پشتە، نەخێر ئەسڵ و ئەساسی نییە. ئەو دەستەی کە لە پشت ئەم خۆپیشاندانەیە و پێشووتریش ئاماژەم پێدا بریتیە دەستی ستەمکاری ئەمان، بریتیە دەستێک کە چەندین ساڵە دەستی ناوەتە بینەقاقای مامۆستایانی وانەبێژ و مامۆستایان و فەرمانبەران و مووچەخۆران، بریتیە دەستە بێ و بێخەمەی کە چەندین ساڵە پرۆسەی پەروەردە فاشلیانە چووە، بریتیە لەو دەستەی کە چەوسێنراوینەتەوانە لەلایەن حوکمڕانەکانەوە. بۆیە هەموو جۆرانە ڕەت دەکەینەوە، وەکو مامۆستایانی وانەبێژ بەردەوام دەبین لە بایکۆت و خۆپیشاندان و ناڕەزایەتیەکانمان تا سەرۆکی حکومەت و وەزارەتی پەروەردە و وەزارەتی دارایی داواکارەکانی ئێمە. مامۆستا لە دوای پەیامەکەی یاخود دەتوانم بڵێم فەرمانەکەی وەزیری پەروەردە، هیچ زەختێکە بۆ لایەن بەڕێوەبەرایەتی بەڕێوەبەری پەروەردەکانەوە لەسەرتان بۆی کە بچنەوە هۆڵەکانی خوێندن؟ سەر مامۆستا ڕۆتینی زیاترمانە بێت، زیاتر وامان لێ دەکەن کە بێ سەر شەقایان بە سوپاس کە سەر بۆ ئێمە زیاتر گڕوتینی زیاتر بدەن بە کارەکانمان، شەقام زیاتر بوروژێنین بۆ گەرموگوڕترمانەکەن، ئێمە سوپاسیان دەکەین. لێرە من دیمەنێکی جیاواز دەبینم، دیارە مامۆستایەک لێرە، دەمەوێت بچمە لای. سڵاوت لێبێ مامۆستا، کاتت باش. ئەمە چییە چییە؟ ئەمە چییە؟ ڕۆژێک کە چ ڕۆژ تێپەڕیوە بەسەر بایکۆت و خۆپیشاندانەکانی مامۆستایانی وانەبێژ و مامۆستایانی میلاکە، بە ئومێدی 40 ڕۆژە حکوومەتی هەرێمی کوردستانیش ئەمە بشکێنێت، ئەم بایکۆتە بشکێنێت و بگەڕێنێتەوە. مافەکانی خۆتان دەکەن و خۆتان ئاماژەی پێکەن، بۆچی نادرێتەوە؟ کە وەڵامیشتان دەدرێتەوە وەکو خۆتان وەزیری پەروەردە وەکو بە شێوازێکی هەڕەشەکردن پێتان ئەڵێ بێ بچنە هۆڵەکانی خوێندن. بەو شێوازە کە وەڵامان ئەدرێتەوە کە ئەڵێ بڕۆن بۆ هۆڵەکانی خوێندن، ئەبێت وشەیەکی زۆر نەگونجاوە لە پەروەردەدا. بەداخەوە وامان پێوترێ لە پای ئەو هەموو خزمەت و دڵسۆزیە. ئێستش بە ئومێدی ئەوەی ئەم بایکۆتە بشکێت و بڕۆینەوە هۆڵەکانی خوێندن. ئەم دۆخە ناچاریە مامۆسایانی تیا، هیچ کەسەوەی پێ خۆش نییە. ئێمەش ئەم حەڵوایەمان شکان بە ئومێدی ئەوەی ئومێدمان بۆ بگەڕێتەوە لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە. زۆر باش، دەست خۆش مامۆستا. بەڵێ بینەرانی شار پرێس، دیارە مامۆستایان و فەرمانبەرانی ناڕازی، مامۆستایانی هەمیشەیی و هەروەها بەشێک لە مامۆستایانی هەمیشەیی، بەشێکی زۆر لە مامۆستایانی وانەبێژ لە بەردەم بەڕێوەبەرێتی پەروەردەی ڕۆژاوا بەردەوامی بە خۆپیشاندان و ناڕەزایەتیەکانیان دەدەن بە کۆمەڵێک دروشمی جیاواز و ناڕەزایەتی و ئەمڕۆ بەردەوام بە هەمان شێوە وەکو لە دیمەنەکاندا دەیبینن لە بایکۆتیان، وەکو خۆیان دەڵێن لە جیاتی ئەو پەیامە یاخود ئەو فەرمانانەی کە بە شێوازێکی هەڕەشەکردن لێیان دەکرێت بۆ ئەوەی کە بچنەوە هۆڵەکانی خوێندن و ناو پرۆسەی خوێندن و بایکۆت بشکێنن، لە بری ئەوە پێویستە ئەنجومەنی وەزیران هەرچی زووە کۆبوونەوەیەک ساز بکات و بڕیار تێیدا، بڕیارێکی چارەنووسساز سەبارەت بە مامۆستایانی وانەبێژ بدرێت بۆی ئەوان بچنەوە هۆڵەکانی خوێندن و تاکە داواکاری ئەوان و تاکە داواکاری ئەوان دامەزراندنی هەمیشەی و کۆتایی هێنانە بە گرفتری موچەکانیان و لە کاتی خۆیدا موچە وەرگرتن. ئەمەش یەکێک بەشێکی ترە لە داواکاریەکانیان. دیارە وەکو خۆیان دەڵێن بە هیچ بەیاننامە و هیچ هەڕەشەیەک ناچنەوە ناو هۆڵەکانی خوێندن و بایکۆت ناشکێنن، تەنها دامەزراندنی هەمیشەیان نەبێت.